ئینجا بۆ کەسانێک کە کێشی لەشیان زۆرە و قەڵەون، زۆر بە باشی گوێ لەم تەوەرەی ئەمڕۆی بەرنامەکە بگرن. ئەمڕۆ گفتوگۆکەین لەم تەوەرەیە لەسەر ڕێگاکانی دابەزاندنی کێشەکەین. زۆر کات لێرە و لەوێ ئەبیستین چەند ڕێگایەکی جیاواز هەیە بۆ دابەزاندنی کێش، بەڵام لە ڕووە زانستیەکەوە ئەمڕۆ قسەی لەسەرەکەین با بزانین کام ڕێگایان تەندروستە. زۆر کات ئەبینین هەندێک کەس باس لەوەکەن جۆرە دەرزیەک هەیە کە بە دەرزی شەکرە ناونراوە، ئەمە ئەبێتە هۆکارێک بۆ دابەزاندنی کێش. با بزانین ئەمە هەمان دەرزیە کە بۆ شەکرە سوودی لێ وەرەگیرێت و دواتر ئەبێتە هۆکارێک بۆ دابەزاندنی کێش یاخود چییە؟ یاخود زۆر کات لە ڕێگای قاوە و چا و کۆمەڵێک دەرمانی ترە ئەمانە هۆکارێکن بۆ دابەزاندنی کێش. بە شێوازێکی چڕ و پڕ لەسەر ئەم جۆرە جیاوازانە و ڕێگا جیاوازانەی دابەزاندنی کێش گفتوگۆکەین و زانیاری وەرەگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محەمەد ئەحمەد جاف کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی خۆراکی و کلینیکی و قەڵەوین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لامان ئامادەیە. دکتۆر سڵاو لێ بێ بەیانی باش. بەخێر بێی دکتۆر گیان. زۆر بەخێر بێی. زۆر سوپاس. دکتۆر بەر لەوەی کە قسە لەسەر ڕێگاکانی دابەزاندنی کێش بکەین با سەرەتا پێناسەیەک بۆ قەڵەوی بکەین با بزانین بە کێ ئەوترێ قەڵەو؟ لە ئەمڕۆیا قەڵەوی پێناسەکەی ئەوەیە نەخۆشییەکی درێژخایەنی فرەهۆکاری ئاڵۆزە. لە دوای چارەسەرکردنیشی هەر وەکو هەموو نەخۆشیە درێژخایەنەکانی کە ئەگەری سەرهەڵدانەوەی هەیە. کاتێ ئێمە ئەم پێناسەیە بۆ نەخۆشی قەڵەوی ئەکەین کەوایە ڕێگە چارەکانیشی هەم ئاڵۆزە هەم درێژخایەنە. باشە و قەڵەویش چەند ڕێگەیەک هەیە دیاری بکات یەکێک لەوانە بارستەی جەستەیە. بارستەی جەستەیەکە با بڵێین پەیوەندی بە کێش و باڵاوە هەیە. BMI. BMI. بەڵێ. ئێمە لێرەیا با بڵێین عەمەلیەیەکی دابەشکاری هەیە ڕێژە تەندروستەکەی لە نێوان 18 و نیوەوە بۆ 24.9 یە. لە 25ەوە بۆ 29.9 پێی ئەڵێن کێشی زیادە. لە 30ەوە بۆ تەقریبەن 34.9 پێی ئەڵێن مەرحەلەیەکی قەڵەوی و تا ئەڕواتە سەرەوە. بەم شێوەیە پێناسە ئەکرێ کە کەسێک کێشی زیادە یا کێشی زیاد نیە، هەنێک جار کەسەکە کێشی زیادە بەڵام پێکهاتەی جەستەی جیاوازە، بۆ نمونە ماسولکەیەکی زۆری هەیە BMI ەکەی لە سەرووی 25 ەوەیە، ئەمە بەڕاستی گرفتی نیە، لەبەرئەوە پێکهاتەی جەستەش گرنگە، ئێمە زیاتر لە قەڵەوییا گرفتمان لە چەوریەکەی جەستەیا هەیە، بۆیە ئەم کەسانەی کە پێکهاتەی جەستەیان ماسولکەییە بەڵام کێشیان بارستەی جەستەیان زۆرترە گرفتیان نیە. لەم حاڵەتەیا بۆیە ئەمانە بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین سوودی لێ بینین بۆ پێناسەکردنی قەڵەوی. زۆر باشە. هەر بۆ ئەوانی کە ئەیانەوێ بزانن مەبەستی دکتۆر چیە و بارستە چڕی کێش هەر لە گوگڵا بنوسە BMI یان لە App Store بۆ هەردوو سیستەمەکەی iOS و هەروەها ئەندرۆیدیش چەندین ئەپ هەیە ناوی BMI ە دایبەزێنە، بەم جۆرە هەندێک بابەتت ئەیاتێت کە نازانم هاوڕێیانم ئەتوانن ئەمە پیشان بەین یان نا، دکتۆر گیان بۆی ئەوە ڕوون بێت لای بینەرەکانمان کە مەبەستی دکتۆر چی کە ئەڵێ 18.5 بۆ 25.9. 24.9. 24.9 ببورە 24.9 بۆ نمونە ئەگەر کەسێک تەمەنەکەی دیاریەکەی بۆ نمونە یەکێک تەمەنی با بڵێین نمونەیەکم پێ بڵێن 40 ساڵە بۆ نمونە باشە ئەمە دکتۆر گیان ئەمە ڕوونەکەمەوە بۆی male یان female یاوەتە نێری یان مێ ئەوە دیاریەکەی باشە باڵاکەی 180 سانتیم با بڵێین کێشەکە و دیاریەکەی کێشەکەی با گریمان داینین کەسێک کێشی 100 کیلۆیە باشە با حسابی کەین بزانین ئەڵێ چەند دکتۆر ئەڵێ 30.9 دەرەچێ بەڵێ کەواتە قەڵەوی پلە 30.9 کێشی زیاد. پلە یەکە. پلە یەکە. ئەگەر سی بێ 30.9 پلە یەکە بەڵێ. قەڵەوی پلە یەکی هەیە. بەڵێ ئەگەر لە 35ەوە بۆ 39.9 پلە دووە، لە 40ەوە بۆ سەرەوە پلە سێیە. ئیتر لە 40 بۆ سەرەوە مشکیلەکەیە. بەڵێ مشکیلەکەیە. ئێمە یەک شتی کەشمان هەیە لە بواری پزیشکیا شتی کەشی بۆ ئیزافە ئەکەین واتە زیادی ئەکەین بۆی. بۆ نموونە کەسێک بارستایی جەستەیەکەی بۆ نموونە 35ە. بەڵام هیچ نەخۆشییەکی نییە لەگەڵا، کەسێکیش بارستەی جەستەیەکەی 27ە بەڵام لەگەڵیا شەکرەی هەیە بۆ نموونە لەگەڵیا مەسەلەن گرفتی نەجوڵانی هەیە مەسەلەن گرفتێکی هەیە ناتوانێت زۆر جوڵە بکات گرفتی فەقەراتە یا هەر شتێکی کە یا ئەژنۆکانی ئەمەیان مەترس لە داهاتووە بۆ نموونە لە ماوەی 5 ساڵی داهاتووە ئەگەر بکەین بە پێوەر مەترسی لێکەوتەی قەڵەویەکە زیاترە لەسەر ئەوەی کە بارستەی جەستەیەکەی زیاتریشە و لەگەڵیا بەڵام هیچ نەخۆشیەکی نیە بۆیە هەنێ پێوەری کەشی بۆ زیاد ئەکەین بەڵام بە شێوەیەکی گشتی هاوڵاتیان زانیاریان لەبارەی بارستایی جەستە هەبێت و بۆ خۆیانی بکەن و بەدەم خۆیانەوە بچن شتێکی باشە. زۆر باشە دکتۆر ئێستا زانیمان قەڵەوی چیە و بە کێ وترێ قەڵەو ئەو کەسانەی کە قەڵەون ئیتر لە هەر. قۆناغێکیانا بێ ئەیانەوێ کێشی لەشیان دابەزێنن دروستترین ڕێگا چیە بۆ دابەزاندنی کێش؟ ئێمە ئەتوانین بیکەین بە چوار بەشەوە، ئەمە بۆ هەموو هاونیشتمانیان ئەم ڕێنمایە سوودی ئەبێت بۆ ئەوەی بزانێت کە ئەیەوێ بڕیار ئەیا کێشی دابەزێنێ چی بکات. خاڵی یەکەم گۆڕینی شێوازی ژیانە. ئەمە ئەبێ لە دوای ڕێگەکانی کەش، واتە لە سەرەتاوە ئەم ڕێگەیە دەست پێکا، لە دوای ئەوەی کە ڕێگەی تریشی بەکارهێنا ئەبێ بگەڕێتەوە سەر ئەم ڕێگەیە، وەکو ئەوە وایە بمانەوێ بینایەک، خانوویەک دروست بکەین، چۆن ئەساسێکی، بنچینەیەکی بتەوی بۆ دائەنێین، ئەمەش ئەوەیە لەمەیا سەرکەوتوو نەبێ بە زۆرینە خەڵک لە ڕێگەکانی کەش تاقی ئەکاتەوە، تەنانەت لە بڕینی گەدەشا یان گۆڕەوی ڕێڕەوە کە ئەساسەکەی چاک نەکردووە، دوای سێ ساڵ چوار ساڵ ئەگەڕێتەوە قەڵەو ئەبێ. یانی ئەوانەی کە بڕینی مەعیدەشیان کردووە و ڕێڕەویشیان کردووە ئەگەری هەیە قەڵەو بنەوە؟ قەڵەو ئەبنەوە بە ڕێژەی 40% بۆ 50 بە نزیکی، بۆ؟ چونکە خاڵی یەکەمیان جێبەجێ نەکردووە. خاڵی یەکەم lifestyle، خەو، چاککردنی خەوە، پێش یانزەی شەو نووستبێ، بەیانیان پێش حەوت خەبەری بووبێتەوە، ئەمە شێوازێکی تەندروستە. واتە درەنگ خەوتن هۆکارێکە بۆ قەڵەویش؟ هۆکارێکە. بۆ قەڵەوی وایە؟ نە بەڵێ هۆکارێکە. نەجوڵان واتە جوڵەی وەرزشی نیە. ئێستا خەڵکی وامان هەیە ئەڵێ من زۆر ئەجوڵێم، ئەوە جوڵەی ڕۆژانەی پێ ئەوترێ، نابێ بە وەرزش. جوڵەی ڕۆژانە وەرزش جیاوازن. وەرزش ئەوەیە کاتێکی دیاری کراو لە هەفتەکەیا چەند ڕۆژێک دووبارەی ئەکەیتەوە بە ڕیتمێکی دیاری کراو. واتە ڕۆشتنەکە مەسەلەن بە شێوەیەکی خێرا بە بەردەوام بە هەمان ڕیتم کەسەکە ئەڕوات بۆ نموونە. ئەمە پێی ئەوترێ وەرزش. واتە جوڵەی ڕۆژانە جێگەی وەرزش ناکرێتەوە، ئێستا خەڵک فێر بووە لە موبایلەکەیا step هەیە ئەڵێ ئەوەندە step ڕۆشتم، بە ئەوە نابێتە شتێکی باشە بەڵام جێگەی وەرزش ناگرێتەوە. نا چونکە ئەو لێرە ئەچێتە ئەوێ بۆی حسابەکە بە مێشکیشت نەوتووە وەرزشەکەم وابزانم ها جلوبەرگی بۆ لەبەر کەی ئامادە بێ وەرزش شتێکی ڕێکخراوە. ڕێک وایە. و سوودی تەندروستیەکە لە وەرزشایە بە زۆری. ڕاستە. خاڵی دووەم نەجوڵانەکەیە. خاڵی سێیەم لایەنی دەروونی ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری هەیە لە بابەتی قەڵەویە. خاڵی چوارەم خۆراک. دوو خاڵی کەمان هەیە. باشە ئێمە من دایم ئەوە ئەڵێم لە کۆمەڵگەی خۆمانا لایەنی ئافرەت ئەو دوو خاڵەی کەمترە کێشانی جگەرە لەگەڵ خواردنەوە کهولیەکان ئەو دوانەش هۆکارن. ئەی بۆ ماوەی دکتۆر؟ بۆ ماوەیش ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری هەیە بەداخەوە لەم ڕۆژانەیا لە social media شتێک بڵاو بووە ئەڵێن قەڵەوی پەیوەندی بە بۆ ماوەیەوە نییە جا پەیوەستیش یەکەنە لایەنی دینیەوە ئەڵێن مەسەلەن خوا چۆن کەسێک وا دروستەکا هەر لە مناڵیەوە قەڵەوی بسەپێنێ بەسەریا ئەی کەوایە ئێمە نابێ بەو بیرکردنەوە هەڵەیە بیر بکەینەوە بەڕاستی شتەکان تێکەڵ بکەین کەوایە ئەوانەی مەسەلەن بە کوێری لە دایکە بێ بە مەسەلەن Down syndrome ە یان مەسەلەن هەموو شتێک لای خوای گەورە حیکمەتێکی هەیە بۆ ئەو بەس خۆی زانێ. یانی ئەمە بابەتی جینات هۆکارێکی زۆر زۆر کاریگەرە لە قەڵەویە یانی ئەوە نییە مەسەلەن جینات ئەوەی بە گوێرەی توێژینەوەکان ئەڵێ 40% بۆ 70 پەیوەندی بە جیناتەوە هەیە. باشە چۆن مەسەن کەسێکی وامان هەیە جیناتی گونجاوە بۆ قەڵەو بوون. ئەو ئەوانەن کە ئەڵێ ئاویش ئەخۆینەوە قەڵەو ئەبین. خودی خۆی چۆنە جیناتی کە گونجاوە ئەم کەسە بیخەرە بیئەیەکەوە بۆ نمونە جوڵەی کەم بێ هەموو ئیشەکانی بە سەیارەیەو بە مەسعەد سەرەکەوێت و خواردنەکانی هەموو خواردنی خێرایە و کە لەم بیئە خەوی باش نیە سەیرەکەی لەم بیئەیە ئەم کەسە زۆر بە خێرایی قەڵەو ئەبێت. کەسی وامان هەیە هەر لەگەڵ ئەو ئەژی هەمان ئەو شتانە ئەکا قەڵەو نابێت. کەوایە لێرەیا جینات ڕۆڵێکی کاریگەری هەیە. لەبەرئەوە هۆکارەکانی وەک وتمان فرە هۆکارە، ئەمە هەنێک بوو لە هۆکارەکان باسمان کرد و چارەسەریەکانیشی خاڵی یەکەم هەر کەسێک ئەیەوێ کێشی دابەزێنێ تکایە ئەمەیان پێویستی بە سەردانی دکتۆریش نیە لە سەرەتاوە ئەم خاڵانە جێبەجێ بکە کە چەند کیلۆیەک بەم خاڵانە دائەبەزێت. کە زانی کێشی وەستا ئەو کاتە سەردانی پزیشکی پسپۆری خۆراکی کلینیکی و قەڵەوی بکا بۆ ئەوەی ڕێگە چارەکانی کە بەکار بێنین کە ئێستە باسی ئەکەین چونکە بەبێ ئەم چاکردنی ئەم خاڵانە بەڕاستی هەر ڕێگەیەک بەکار بێنێت بە گشتی باس ئەکەین نمونەی تاک باس ناکەین ئێستا هی وایە comment ێکەکە یان قسەیەکەکە ئەڵێ من ئەوانەشم نەکرد و کێشم دابەزی کاتێ ئێمە بە گشتی باس ئەکەین یەک نەفەر و دوو نەفەر ناکەین بە نموونە. باش دایتەکان یان ئەو سیستمی ڕێجیمیانەی کە هەیە بۆ ئەوەی کە ئینسان جەستەی خۆی دابەزێنێت ئیتر مەسەلەن زۆر باس ئەکرێ باسی low carb ئەکرێت و کیتۆ ئەکرێت و ئەم بابەتانە ئەمانە ڕۆڵیان هەیە لە دابەزانی کێشە ڕێگەیەکی باشن ئیتر لێرەوە بچینە ناو ڕێگە چارەکانەوە. ڕێگە چارەکان لە دوای چاکردنی ژیان. یەکەم خاڵ دوای ئەوە سیستەمە خۆراکیەکانە. کاکە بچن بۆ لای دکتۆریش ئەبێ یەکەم شت lifestyle و شێوازی ژیانتان بگۆڕن. یەکەم شت. دووەم شت سیستەمە خۆراکیەکانە، پرۆگرامە خۆراکیەکان. تەبعەن پرۆگرامی خۆراکیمان زۆر زۆرە، بە هەزاران تێئەپەڕێ. کەسی وا هەیە هەر لە خۆیەوە سیستەمێ پەیڕەوەکا و ناوێکی لێنا و بڵاوەبێتەوە. یانی سیستەمەکان زۆر زۆرن، بەڵام ئەو سیستەمانەی کاریگەر بن ڕێکخستنەوەی هاوسەنگی خۆراکەکانە و quality خۆراک ئەگۆڕی لەگەڵ کەسەکەیا، شێوازی خواردنەکەی فێرەکەی بۆ ئەوەی بڕی پێویستی ڤیتامین و کانزاکان ئەوانەی بۆ دابین بکرێت هەموو. مەسەلەن بۆ ئەوەی ڕوون بێ بۆ هاوڵاتیان هەر ڕێگەیەک بەکارئەهێنن مەسەلەن لە نێوان keto یایە low carb ایە high protein زیاد ئەکەن یان هاوسەنگ هەموو ئەمانە توێژینەوە کراوە لە ماوەی ساڵێکا بۆ ساڵ و نیوێک هەموو ئەم سیستەمانە کاریگەریەکەیان وەکو یەکە بەڵام هەنێکیان هەیە زۆر بە خێرایی کێش دابەزێ لە سەرەتاوە بۆیە خەڵک پەنا ئەباتە بەر ئەو جۆرە سیستەمانە یەکێک لەوانە keto یە کە خەڵک زۆر بە خێرایی پەنا ئەباتە بەر ئەم سیستەمە بەڵام سیستەمێکی تەندروست نییە بۆ کێش دابەزاندن ئێستا هاوڵاتیان لەوەیە بڵێن من بە keto ئەونە کێشم دابەزاند بۆ تەندروست نییە یەکەم خاڵ سیستەمەکە بە زۆرینەی خەڵکی ناتوانن لەسەری بەردەوام بن. نەخۆشیەک شتێکی کەو هەبێ ڕەنگە نەتوانی ئەوەش بکەی. بە دڵنیایەوە مەسەن بۆ بابەتی شەکرەو ئەمانەش چونکە گرفت بۆ پەنکریاس دروست ئەکا بە مودەی درێژخایەن. لەگەڵ ئەوەشا تۆ ڕەگەزێکی خۆراکی سەرچاوەی وزەی جەستەیە بە یەکجاری لای ئەبەن تەقریبەن کە ئەمەش شتێکی هەڵەیە. لەبەرئەوە ڕێنمایی ئێمە ڕێکخستنەوەی ڕجیمی خۆراکیەکان لە ژێر سەرپەرشتی پزیشکی پسپۆرا بێ، ماوەکەشی چیە؟ ماوەکەشی لە ماوەی یەک مانگ، دوو مانگ، سێ مانگ ئەو پەڕی شەش مانگە. چونکە لەش خۆی ئەگونجێنێ. ئێمە هەموومان ئەبیستین ئەڵێ من سیستەمێکم پەیڕەو کرد باش بوو دابەزیم دوو مانگ سێ مانگ دوایەوە کێشم وەستا. لەبەر ئەوە لەش سیفەتی خۆگونجاندنی هەیە. هەر سیستەمێک پەیڕەو بکەی ئەبێ کاتەکەی دیاریکراو بێ نەک بۆ هەمیشە تەنها شێوازی ژیانەکە بۆ هەمیشەیە ئەگینا سیستەمەکانی کە هەمووی کاتیە ئەبێ دووبارە بیهێنیتەوە سەر شێوازی ژیانە تەندروستەکە بۆیە ئێمە وتمان نەخۆشیەکی درێژخایەنە کەوایە چارەسەرەکەشی درێژخایەنە کەوایە بە سیستەمی کاتی ناتوانی تۆ چارەسەری بکەی وەکو وتم پرۆگرامەکانی شێوازی خۆراکی زۆر زۆرە ئەوە ڕێگە چارەیەکە لە ماوەی سێ مانگ بۆ شەش مانگ پەنا ئەبەینە بەر ئەو شێوە پڕۆگرامانە دوای گەڕێنینەوە سەر شێوازی ژیانە تەندروستەکە ڕێگەی دوای ئەوە دووەم و سێیەم دەرزی و حەبەکان و نەشتەرگەرێکانە. باش باشە ئەو دەرزیانە با قسەی لەسەر بکەین زۆر کەس هەیە ئا ئەڵێ لە ماوەیەکی کەما هەستەکەی زۆر کێشی دابەزیوە کە لێ پرسی ئەڵێ من ئەو جۆرە دەرزیەم بەکارهێناوە کە بۆ شەکرەیە خۆی بەوە کێشم دابەزیوە ئەمانە بۆ کێ بەسوودە دکتۆر هەموو کەسێک کە لە هەر قۆناغێکی قەڵەویا بێ ئاساییە ئەم جۆرە دەرزیە بەکار بێنێ یاخود زۆر کەس هەیە من بینیومە بەس تۆزێک ورگی هەیە ئەڵێ پەنا بەمە بەر بەکارهێنانی ئەو دەرزیانە بۆی ئەو تۆزە ورگەشم نەمێنێ ئەمانە چۆن چۆناییە؟ عادەتەن ئێمە وەکو پێوەر داینێین بۆ نمونە کەسێک بارستایی جەستەی سەرووی 30 بێت ئەتوانین دەرزی و دەرمانەکانی بۆ بەکار بێنین یان 27 و نیو بێت نەخۆشی درێژخایەنی لەگەڵا بێت ئەتوانین بۆی بەکار بێنین واتە پێوەرە واتە ئەگەر لە خوار ئەوە بێ بارستەی جەستەی بە پرۆگرامی خۆراک و شێوازی ژیان بۆی بەکارەهێنین مەسەلەن دەرزیەکان و دەرمانەکانی بۆ بەکارناهێنین دەرزیەکان لە سەرەتایە بۆ نەخۆشی شەکرە دروست کرابوون بەڵام ئەو نەخۆشانەی کە بەکاریان ئەهێنا بینیان کێشیان دابەزی بۆیە ڕۆشتە بواری توێژینەوەوە دووبارە. شەکرەکەشیان کۆنترۆڵ کرا. شەکرەکەشیان کۆنترۆڵ بوو، کێشیشیان دابەزی. بۆیە دووبارەش ئەو کۆمپانیاکانی بەرهەمهێنەری ئەم دەرزیانە توێژینەوەیان لەسەر کرد، بینیان کە بەڵێ کێش دابەزێنێ، بۆیە ڕێکخراوی خۆراکی با بڵێین ڕێکخراوی ئەمریکی بۆ خۆراک و دەرمان پەسەندی کرد بۆ قەڵەوی. CDC. ئێستا واتە پەسەندکراوە، سەڵامەتن، بەڵام هەموو. دەرمانێک کاریگەری زیانی لاوەکی هەیە. لەو کاریگەری و زیانە لاوەکیانەی هەیەتی دڵ تێکەڵاتن لە سەرەتاوە یان ڕشانەوەیە یان هەستەکە گەدەی قورسە یان بێتاقەت بوونە تەبعەن ئەمانە نیشانەکان بە تێپەڕبوونی کات نیشانەکان کەم ئەبێتەوە کەسی واش هەیە نا هەر جەستەی تەحەمولی ناکات بۆیە ئەیوەستێنین. خودی دەرزیەکان بە چ میکانیزمێک ئیش ئەکەن؟ ویستم من ئەوە بڵێم ئەمە چۆن کار ئەکەن ئەم دەرزیانە باش. یەکێک لەوانە وا لە گەدە ئەکەن درەنگ بەتاڵ ئەبێتەوە. هەستی تێربوون ئەبەخشێ؟ هەستی تێربوون ئەبەخشێت باشە ئەمە یەکێکە لە خاڵەکان. خاڵێکی کە لە مێشکەوە هەستی برسێتی کەمەکاتەوە و هەستی تێربوونیش خێرا ئەکات. یانی تەقریبەن بەم شێوە میکانیزمە کەسەکە. هەم بڕێکی کەم هەرسکردنیش خاوەکاتەوە. خاوەکاتەوە. بۆیە مەسەلەن بۆ نموونە ئێمە کەسانێکمان هەیە کێشەی تەمەڵی گەدەیان هەیە کەوایە نابێ ئەم دەرزیانە بەکاربێنێت چونکە حاڵەتەکەی زۆر خراپترەکە یان ئەوانەی کە واتە لە خۆڕا هەموو کەس نابێ ئەو دەرزیە بەکاربێنێت. بە هیچ شێوەیەک بەڕاستی چونکە ئەو کەسە ئاگای لە تەندروستی خۆی نییە لەوە ئەچێت گرفتی هەبێت بەڵام پێی نازانێت بەڵام کە دەرزیەکە بەکارئەهێنێ گرفتەکەی خراپتر ئەکات باشە لەبەرئەوە زۆر زۆر گرنگە لەژێر چاودێری پزیشکی پسپۆرابێ چونکە دۆزی بڕی دەرزیەکانیش بە پێی کات زیاد ئەکرێ بۆ نمونە لە سەرەتاوە وەکو نمونەیەک بۆ هاوڵاتیان باسێکەین بۆ نمونە بە o point دوو نیو دەست پێ ئەکەین لە هەنێ جۆریانە دوای مانگێک ئەیکەین بە نیو دوای مانگێکی کە مەسەن ئەیکەین بە o point 7.5، دوای مانگێکی کە بۆ نمونە ئەیکەین بە یەک. جاری وا هەیە ئەگەر بزانین بۆ نمونە کەسەکە هەر بەردەوامە لە کێش دابەزاندن ئەکرێت دوای دوو سێ مانگیش ئەو بڕە زیاد بکرێت. بۆیە زۆر زۆر گرنگە تۆ بە ئاگاییەوە ئەو دەرزیانە بەکاربێنی. وەکو ئاماژەم پێیە ئێمە هەشمان یانی نمونەمان هەیە تەنانەت لە کەسە بەناوبانگەکانیش لە دەرەوە سەربەخۆ بەکاریان هێنا گەدەیان توشی تەمەڵی بوو. ئەبێ کێ بۆت بنوسێ دکتۆر؟ یانی پزیشکی پێستە، پزیشکی پسپۆڕی نەخۆشەکانی هەناوە، شەکرەیە، پسپۆڕی خۆراک و کلینیکی قەڵەویە، کامانە ئەبێ؟ ئێستا ئەم دەرزیە تۆزێ سەرلێشێواوی ڕەنگە دروست بکات لای کەسانێکە. ئەوانەی لەم کاتەیا ئەکرێ ئەم دەرزیانە بنوسن، پزیشکی خۆراکی کلینیکی و قەڵەوی، پزیشکی کوێرە ڕژێنەکان، پزیشکی هەناوی و هەنێ جاریش پزیشکی پسپۆڕیەکانی کەش ئەینووسن، بەڵام لێرە یەک خاڵ هەیە پزیشکی هەر پسپۆرێکی کە بینووسێت گرنگە ڕێنمایی نەخۆشەکەی بکات کە لەگەڵ بەکارهێنانی دەرزیەکەیا سەردانی پزیشکێکی پسپۆری خۆراکی کلینیکی و قەڵەوی بکات بۆ ڕێکخستنەوەی خۆراکەکانی چونکە تەنانەت ئێستا باسێکەن ان شاء اللە شێوازی ژیانیش ئەبێ گۆڕانکاری بەسەرا بێت. لەگەڵ بەکارهێنانی دەرزیەکان. زۆر باشە دکتۆر کەواتە ئەم دەرزیە بۆ ئەو کەسانەی کە قەڵەون BMI ەکەیان وەکو خۆت باست لێوە کرد ئیتر لە 27 و 30 و ئەوانەیە بێ ئاسایە بۆیان بەکار ئاساییە 27 و نیو بەسەرەوە لەگەڵ نەخۆشیەکی درێژخایەنە بۆی بەکاریەت. بۆ کێ بەکار نایەت ئەی دکتۆر کێ بە هیچ شێوازێک نابێت ئەم جۆرە هەنێک کەسمان هەیە بۆ نمونە گرفتی شێرپەنجەی غودەیان هەبووە لە خێزانەکەیانا بۆ نمونە ئەمانە بێ بە وریاییەوە مامەڵەی لەگەڵا بکرێت و هەڵسەنگاندنی بۆ بکرێت، ئەوانەی کە گرفتی پەنکریاسیان هەیە بە هەمان شێوە نابێت بەکاربێت، ئەبێ با بڵێین لەژێر سەرپەرشتیا بێ و چاودێری بکرێت، ئەگینا بە شێوەیەکی گشتی سەڵامەتە و زۆربەی کەسەکان ئەتوانن بەکاری بێنن وەکو ئاماژەم کرد، بەڵام سەربەخۆ نەبێت. لە دوای چەند مانگ ئەنجامەکەی ئەبینرێت دکتۆر چەندێک چاوەڕێکەن؟ بە گشتی مانگی یەکەم زۆر جار هەیە لە مانگی یەکەما دابەزێ بەڵام ئەو بڕەی لە مانگی یەکەما بۆ نەخۆش دیاریەکرێ ئێمە وەکو خودی خۆمان تەوەقوعی کێش دابەزاندنی لێ ناکەن چاوەڕوان ناکەین کێشی داببەزێ تەنها بۆ ڕاهاتنی جەستەیەتی بە دەرزیەکە لەگەڵ ئەوەشا ئەکرێ چەند کیلۆیەک دابەزێ بەڵام ئیتر لە مانگی کە بڕی دەرزیەکە زیادەکەین چاوەڕێی دابەزاندنەکەین لە ماوەی ساڵێکا توێژینەوەکان دەریان خستووە بۆ نموونە مەسەن ئێستە تازەترین جۆریان ئەکرێ لە 15 بۆ 20 بۆ 22 لە سەتی کێشی داببەزێت یانی لە سەتا بۆ نموونە کێشی 100 کیلۆیە ئەکرێ 15 کیلۆ بۆ 22 کیلۆ لە کێشی داببەزێت لە ماوەی 6 مانگ بۆ ساڵێکا. باشە دکتۆر زۆرینەی قەڵەوی ئەوەی کە زۆر لێی بێزارە ورگەکەی یەعنی ئەم دەرزیە ئەکرێ بڵێین تەنها ورگ دابەزێن یان بە کۆی جەستە؟ نا بە کۆی جەستە دایەبەزێنێت بەڕاستی ئەبێ زۆر وریا بین لەگەڵیا وەک وتم ئەبێ ژیانمان بگۆڕین بەداخەوە یەعنی دەرزیەکان ئەگەر بە بێ ئاگایی بەکار بێت نەک هەر چەورێکە با بڵێین ئەوەی کە دیاریەکا کەسەکە ئەوە دانابەزێنێ زۆر جار ماسولکەیەکی زۆریش لە دەست ئەیا لە هەر بەکارهێنانێکە مەسەن هەر با بڵێین تەقریبەن وابزانم 10 کیلۆ کێش دابەزاندنە سەتا سێی چەوری دەموچاو لە دەست ئەیا بۆیە زۆر جار شێوەیەک لە دەموچاو هەیە پێی ئەڵێن با بڵێین Ozempic face تەقریبەن واتە کەسەکە هاتووە کێشی دابەزێنێ بەڵام چەوریەکانی دەموچاوی ڕۆشتووە و جوانی پێشووتری نامێنێت کەسەکە بۆیە ئەوەش یەکێکە لە هۆکارەکان ئەبێ زۆر زۆر وریابن لە بەکارهێنانی. ئەمە هیچ مەترسی نیە ئەو کەسانەی کە خۆیان شەکرەیان نیە ئەمە بەکاربێنن من زۆر ئەوەم بیستوە ئەڵێ ئەترسم ئەو دەرزیە بەکاربێنم دوایە توشی شەکرە بم یان گۆڕانکاریەک بە پێچەوانەوە هیچ پەیوەندیەکی بەوەوە نیە یانی هیچ مەترسیەکی نیە لەسەر دروستبوونی شەکرە. وتت ئەگەر دەرزیەکە بەکاربێت تەبعەن بۆیە بینەرانی خۆشەویست زۆر لەسەر ئەم دەرزیە وەساین چونکە ئێستا لە بازاڕا هەیە و دەفرۆشرێت و خەڵک بەکاری ئەهێنێت و بووە بە باو بۆیە حەزمان کرد وەکو لایەنە زانستیەکەی باسی کەین. باسی شتێکت کرد وتت کە ئەم دەرزیە بەکارێنی تەنها دەرزیەکە ئیشی خۆی ناکا گەر lifestyle و ژیانت نەگۆڕی بۆ نمونە خواردن کەم بکەیتەوە بزانی چیە خۆی پڕۆتین و هەندێک بابەت هەیە ڕەنگە ئێستا کەسێک لای پرسیار بێ بڵێ جا خۆ من ئەوانە بکەم دەرزیەکەم بۆ چیە ڕێنمایی تۆ بۆ ئەو کەسانە. ئێمە وەکو ئاماژەمان دەی ئەگەر lifestyle ی خۆی گۆڕێ و وەرزشەکە با دەرزیەکە هەر بەکار نەهێنێ وا نییە؟ بەڵێ خۆ ئەو پرسیارەش ئەکرێت بەڕاستی بەڵام ئێمە وەکو وتمان کە lifestyle ڕێژەیەکی دیاریکراو کێش دابەزێنێ دوای ئەوە ئەوەستێت باش. ئێمە لێرەیا کە کەسەکە کێشی وەستاوە دێین بەراوردێک ئەکەین ئایا ئەم کێشەی ئێستای هێشتا مەترسیە لەسەر تەندروستی؟ ئەگەر مەترسی بوو ئەبێ ئەو کاتە ئێمە ئەبێ ڕێگە چارەیەکی کە بەکار بێنین بۆ ئەوەی کێشی دابەزێنین بۆ ئەوەی ئەو مەترسیە لەسەر تەندروستی کەم بکەینەوە. ڕاستە. ئەوەی کە گرنگە شێوازی ژیان بگۆڕی لەگەڵ دەرزیەکەیا کە ئەمە زۆر زۆر زەڕورە یانی هاونیشتمانی ئەبێ ئەم شتانە بکات وەرزش کردنی بەهێزکردنی ماسولکەکان بەلای کەمەوە هەفتەی دوو جار بۆ چوار جار وەرزشی بەهێزکردنی ماسولکە بکات. بۆ ئەمە زۆر گرنگە زۆر گوێمان لەوە بێڵە لەگەڵ دەرزیەکەیا بێ وەرزش بکەی. وەکو ئاماژەم پێیا ئەگەر بەبێ وەرزش بێت 20% بۆ 40% ئەو کێشەی کە دایەبەزێنی ئەکرێ ماسولکە بێت، ماسولکەش یەکێکە لە نیشانەکانی تەندروستی مرۆڤ، یانی زۆر زۆر گرنگە مرۆڤ ماسولکەکانی بەهێز بێ، پتەو بێ، ماسولکەی باشی هەبێ لە جەستەیا، بۆیە کە تۆ ماسولکە لەدەست ئەیەی واتە خۆت ڕووبەڕووی مەترسی تەندروستی ئەکەیتەوە، بۆیە زۆر زۆر گرنگە تۆ وەرزشی ماسولکەی لەگەڵا بێت، ئەمە خاڵێک. خاڵێکی دووەم ژەمەکانیان کەمتر ئەبێتەوە، بچووک ئەبێتەوە، واتە مەسەلەن جاران قاپێکی برنجی خواردووە ئێستا نیو قاپی بۆ دانێی، بەڵام مەسەلەن سێ سەعات جارێک، سێ سەعات جارێ، چوار سەعات جارێک بۆ نموونە ژەمێک ئەخوات، واتە ژەمەکانی. کەم ئەکرێتەوە و زیاد ئەکرێ و هەموو ژەمەکانی ئەبێ بابەتی پڕۆتینی لەگەڵ باشە لەگەڵ ئەوەی کە برنج هەر نەخورێ یانی لای خۆمانی ساڵێ کەوتومەتە سیستەمی ڕێجیم کردن برنج نان شەکر بە هیچ جۆرێک ناخۆم. بەڕاستی ئەم جۆرە بیرکردنەوەیە نە زانستیە و نە تەندروستیشە بۆ ئێمە یەک چەواشەکاری هەیە بەداخەوە لەناو هاوڵاتیانا ڕەگەزی کاربۆهیدرات ڕەگەزێکی خۆراکی ئێمە پرۆتین و کاربۆهیدرات و چەوریمان هەیە ڕەگەزی کاربۆهیدرات هەمووی بە شەکر وێنا ئەکرێ و بە چ شەکرێکیش بە شەکری سپی وێنا ئەکرێ واتە بۆ نموونە سێوێکە هێنن نانە هێنن بۆ نموونە قاقلەمەنیەکانە هێنن ئەڵێن ئەم نانە ئەوەندە شەکری سپی تیایە با بڵێن ئەم میوەیە ئەوەندە شەکری سپی تیایە کە ئەم بەراوردکردنە زۆر زۆر هەڵەیە چونکە ئەم شەکرە سپیەی هەر شتێکی با بڵێین تەنها وزەیە هیچ بەهایەکی خۆراکی نیە بەڵام تۆ ئەم میوەیە ڕیشاڵ، ڤایتامین، کانزا، دژە ئۆکسان، بڕی ئاوێکی باش یانی هەموو ئەم شتانەی تیایە واتە ئەم شەکرەی لەم میوەیە هەیە وەکو ئەو شەکرە سپێ نیە بۆیە تەرککردنی ئەو جۆرە خۆراکانە لە خۆتەوە و بە نیەتی ئەوەی کە شەکرت تەرک کردووە بەڕاستی باش نیە ئەگەر ئەتەوێت شەکر تەرک بکەیت شەکری سپی تەرک بە بپسی و کۆلا ئەو بابەتە خواردنە خێراکان ئەوانە تەرک بکە بەڵام ڕەگەزی خۆراکی کاربۆهیدرات بۆ مرۆڤ پێویستە بۆ نمونە هاوڵاتی کە ئەوێ برنج بخوا کێشەیەکی تەندروستی نیە سەرەتا قاپێ سەوزە و سەڵاتە بخوا دوای ئەو شلەی لەگەڵایە هەنێک لە شلەکە بخوا لە کۆتایە بچێتە سەر شلە و برنجەکە هیچ گرفتێکی بۆ دروست ناکا مرۆڤ ئەگەر بجوڵێ ئەگەر خەوی ڕێک بێ مرۆڤ بە تەنها خواردن نییە. ڕاستە. بجوڵێ، خەوە ڕێک بێ، لایەنی تەندروستیە دەروونیەکەو باش بێ، دەستکراوە ئەبی لە خواردنا. زۆر پێویست ناکات چونکە خواردن بەڕاستی چێژ بە مرۆڤ ئەبەخشێ. ناکرێت هەر لە خۆتەوە بە خەڵک بڵێی ئەمە بخۆ ئەوە مەخۆ. ئێمە یەک گرفتمان هەیە میدیا و سۆشیال میدیای ئەمڕۆ کۆمەڵێک کەس قسەی تیا ئەکەن بەداخەوە پسپۆر نین لەم بوارەیە یانی ئەمە گرفتی ئێمە ئێستا مەسەن هاوڵاتیان دایم ئێمە خۆمان گوێمان لێ ئەبێتەوە ئەڵێ پسپۆرانی خۆراک سەریان لە خەڵک تێک یاوە. بڕوامان پێ بکەن ئەوانەی کە بەو شێوەیە قسە ئەکەن نازانستیە هیچ پەیوەندیەکیان بەم پسپۆریەوە نیە بۆیە تکایە لەسەر ئێمە حسابیان مەکەن. باشە دکتۆر ئەو کەسانەی کە دەرزی شەکرە بەکارێنن بۆ کێش دابەزاندن هیچ جۆرە خواردنێک هەیە لە کاتی بەکارهێنانی دەرزیەکەیا کە لێی دوور بکەونەوە نەیخۆن؟ بەتایبەت خواردنەکانی کە لێی دوور ئەکەونەوە خواردنە خێراکانە، شەکرە سادەکانە، بەهەمان شێوە وەرزش کردن زۆر زۆر گرنگە بۆ نەخۆشانی شەکرە و لەگەڵیشیا. پرۆتینی quality باش و تەندروست زۆر زۆر گرنگە بۆ نەخۆشانی شەکرە، ئێمە کە ئەڵێین پرۆتین بۆ ئەوەی هاونیشتمانیان تێبگەن، پرۆتین لە پاقلەمەنیەکان هەیە، نۆک و نیسک و فاسۆڵیا و ئەو بابەتانە، لە چەرەزەکان هەیە، لە هێلکە هەیە، لە شیر و ماست و پەنیر هەیە، لە ماسی، لە مریشک، لە گۆشت، واتە ئەمانە پرۆتینە. مرۆڤ هاوسەنگی لە نێوان ئەم جۆرە خۆراکانەیان ڕابگرێت، تەبعەن نەخۆشانی شەکرە ئەوانەی جۆری دوو ئەگەر پابەند بن بە شێوازی ژیانی تەندروستەوە بە زۆری ئەکرێ نەخۆشەکەیان کۆنترۆڵ ببێ بە بێ بەکارهێنانی هیچ جۆرە دەرمانێک بەڵام ئەمەشیان ئەبێ لە ژێر سەرپەرشتی پزیشکا بێت نەک لە خۆیەوە ئەچین ان شاءاللە باسی خاڵی چوارەمی کێش دابەزاندنەکەش ئەکەین بڕینی گەدە و ڕێڕەو گۆڕین ئەوە ان شاءاللە. سەرەکین باشە دکتۆر ئەو کەسانەی وەکو کۆتا پرسیاری من لەسەر دەرزیەکەی جا دواتر لەسەر ئەوانەی تر قسە ئەکەین ئەو کەسانەی کە ئەم دەرزیەیان بەکارهێناوە بۆ نمونە لە دوای. وازهێنان لە دەرزیەکە ئەگەری ئەوەی هەیە کە کێشیان بگەڕێتەوە کێشە ئاسایەکەی پێشتر؟ بەڵێ زۆر جار ئەگەڕێتەوە و بە زیادیشەوە. لێرەیا ئێمە بۆ خاڵی یەکەم شێوازی ژیانمان دیاری کرد کە شێوازی ژیانێکی باشی هەبێت ئەکرێ کێشێکی کەمتر بگەڕێنێتەوە. هاوڵاتیان ئەبێ ئەم شتە بزانن لەش وەکو یادگەی هەیە، memory، واتە کە شتێک لەدەست ئەیا هەوڵەیا بیگەڕێنێتەوە. بۆیە کە تۆ بە شێوازێکی تەندروست کێشێ دابەزێنی، تەبعەن شێوازی تەندروستەکەش زۆر جار ئێمە ڕێنمایی ئەکەین کە بە شێوەیەک بۆ نمونە لە 100 کیلۆوە کەسەکە نەیاتە 70 کیلۆ ڕاستەوخۆ بەر پرۆگرامێ جێبەجێ بکە 100 کیلۆی ببە بە 90 کیلۆ دوای ئەوە وەرەوە سەر شێوە ژیانە تەندروستەکە ئاسایە دوو سێ کیلۆیە کێش زیاد بکاتەوە. دوای فەترەیەکی ماوەیەکی کە وەرە سیستەمێکی کە پەیڕەو بکەرەوە یانی بە شێوەیەکی بەرز و نزمی کێشی دابەزێنێت. یەکسەری نەبێت. یەکسەر نەبێت چونکە دوایی لەش کە وازی لە سیستەمەکە هێنا لەش بە خێرایی ئەیگەڕێنێتەوە. لە کاتی کێش دابەزاندنا ئێمە هەر سیستەمێک پەیڕەو بکەین هەمووی چەوری دانابەزێت ئەبێ هاوڵاتی ئەوە بزانێت لەگەڵیا چڕی ئێسک کەمەبێتەوە. لەدەستدانی ماسولکەمان هەیە بەتایبەت ئەگەر سیستەمەکە نازانستی بێت، بەڵام کاتێک کێش زیاد ئەکاتەوە چڕی ئێسکەکە و ماسولکەکان وەکو پێشوو ناگەڕێنەوە بۆیە پێکهاتەی جەستەی ئەبێتەوە بە چەوریەکی زیاتر وەکو لەوەی پێشتر هەیبووە. خراپتر ئەبێت ئەگەر بە شێوەی تەندروست کێشی دانەبەزێنێت. باش ئەڵێ مەعیدەی مرۆڤ هاوشێوەی میزەڵانێکیشە کە ئاوی تێکەی چۆن ئەکشێ. خواراکیشی تێکەین بە هەمان شێوە ئاوهایە بەڵام ئێستا ئیسا وامان لێ هاتووە ئەی بڕین و بۆی کێشمان دابەزێ ئەم بڕینە چارەسەرێکی باشە؟ ئێمە هەمیشە باش و خراپی شتێک چۆن ئەپێوین دێین بەراورد ئەکەین بۆ نمونە کەسێک نەخۆشی زەختی هەیە کێشی زیادە شەکرەی هەیە ناتوانێ بجوڵێت باشە ئەگەر ئەم کەسە بەم شێوەیە وازی لێ بێنین لە ماوەی دوو ساڵ سێ ساڵا ئەگەری هەیە کۆتایی بە ژیانی بێت بەو پێوەرە تەندروستیانەی کە هەیە باشە وە کەسێکیشە ناتوانێت کارەکانی ڕۆژانەی خۆی بکات یانی لە ماڵەوە کەوتووە چەند نەخۆشیەکی هەیە کۆمەڵێک دەرمان بەکارهێنێت دین و لەگەڵیشیان ناتوانێت بە شێوازی ژیان چونکە زۆر کێشی زیادە و ناتوانێت بجوڵێ ناتوانین بە شێوازی ژیان کێشی دابەزێنێت لێرەیا دین کاتێ نەشتەرگەری بۆ ئەکەی کێشی دابەزێ ئەبێتەوە مرۆڤێک ئەکەوێتەوە سەر پێی خۆی ئەو دەرمانانەی بەکارێ هێنێ کەم ئەبێتەوە کەوایە لێرەیا سوودی نەشتەرگەرێکە زۆر زیاتر بوو لەوەی کە ئێمە ئەم کەسە بەم شێوەیە بهێڵینەوە بۆیە بەم شێوەیە بەسوودە چارەسەرێکی باشە بۆیە تۆ پێوەر دیاریەکەی کە ئایا باشە یا خراپە بەداخەوە هەنێک کەسمان هەیە وەکو مۆدێل ئەچێ بڕینی گەدە ئەکا واتە نە نەخۆشیەکی وای هەیە نە بارستەی جەستەشی هی ئەوەیە بڕوا بڕینی گەدە خراپە ئەوە؟ ئەوەیان خراپە لێرە ئێمە دیاریەکەین وە لەگەڵ ئەوەشا ئەگەر ئەم کەسە هەوڵ نەیا شێوازی ژیانی بگۆڕێ تەنها بیەوێ من بڕینی گەدەم ئەکەم و ماوەی ساڵێ دوو ساڵ سێ ساڵ کێشی دابەزێت بەو کێشە ئەمێنێتەوە دوای ئەوە کێشی زیاد ئەکاتەوە بۆ ئەمەشیان هەر خراپە واتە کەسێک بە پێوەری گۆڕینی شێوازی ژیانا نەڕوات یان ئامادە نەبێت ئەو شێوە ژیانەی بگۆڕێت بەڕاستی بۆ ئەوەش هەر خراپە چونکە دوای دوو سێ ساڵ کێشی زیاد ئەکاتەوە بۆیە ئێمە ئەم هەڵسەنگاندنە بۆ کەسەکە ئەکەین شتەکانی بۆ ڕوون ئەکەینەوە شێوازی ژیانی دوای بڕینی گەدەی پێ ئەڵێین بۆی ڕوون ئەکەینەوە ئەو کاتە ئەگەر ئەیەوێت ئەو پزیشکێکی نەشتەرگەری گشتی ئەو نەشتەرگەریەی بۆ ئەکا و دوای ئەوە دێتەوە ڕێنمایەکانی لە پزیشکی خۆراکی کلینیکی وەرەگرێت. باش لە چ کێشێک ببورە لالە لە چ کێشێک ئەنجام نادرێ بڕینی لە عادەتەن لە سیەوە بۆ هەنێک پێوەر هەیە مەسەن هەنێ جار ئەڵێن لە سیەوە لەگەڵ نەخۆشیە درێژخایەنەکانە بەڵام بە زۆری لە 35ەوە بۆ نەخۆشیە درێژخایەنەکانی لەگەڵا بێ بەکاری مەسەلەن ئەتوانێ نەشتەرگەری بکات و لە چلیشەوە هیچ نەخۆشیەکی نەبێ پارستایی جەستەی ئەتوانێ نەشتەرگەریەکە بکات چونکە زۆر جار بەڕاستی کێشەکە زۆر زۆرە یەنی مەسەلەن تەنانەت بە شێوازی ژیان و بە دەرزیەکانیش ناتوانی بیگەیەنیتە ئەو کێشەی کە تەندروستە باشە ئیتر تۆ ناچاری بڕینی گەدەکەی بۆ هەڵەبژێریت یان کەسەکە خودی خۆی نایەوێت یانی بڕیاری یاوە ئەڵێ من ناتوانم وەرزش بکەم ناتوانم مەسەلەن دەرزیەکان ناتوانم بەکار بێنم ئەڵێ یەکجار بڕینی گەدەکە ئەکەم بۆیە تۆ هەڵسەنگاندنی بۆ ئەکەی و ڕوونیەکەیتەوە بۆی ئەو کاتە پزیشکی نەشتەرگەریەکە وەکو وتم نەشتەرگەریەکەی بۆ ئەکا بەڵام دایم هەمیشە هەمیشە باشتر وایە بزانیت کە لێکەوتەی ئەم نەشتەرگەریە چیە بزانی ژیانی دوای ئەم نەشتەرگەریە چۆنە و چۆن ئەبێ پارێزگاری لەو کێشە بکەیت کە دای ئەبەزێنی چونکە وەکو وتم لەش هەمیشە چی لەدەست ئەیا هەوڵەیا بیگەڕێنێتەوە بۆیە زۆربەی کات ئەڵێ. دابەزاندنی کێش ئاسانە، بەڵام پارێزگاریکردن لەو کێشە قورسترە لەوەی کە. جا دکتۆر من بینیومە ئەوانەی کە بڕینی گەدەیان کردووە زۆر کات ئەگەرچی کێشیان دابەزیوە بەڵام کۆمەڵێک کێشەی تر بۆ ژیانیان دروست بووە یەکێک لەوانە بۆ نمونە قژ ڕووتانەوەی زۆر هەرچی ڤیتامینات هەیە لە جەستەیان ئاستەکی وردە وردە کەمە بێت ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ خودی خۆی کە کێش دابەزێنی تۆ بڕی خۆراکی ئەو کەسە کەمە بێتەوە بۆ نزیکی 600 کە بڕی وزە 800 واتە مەسەلەن لەوە ئەچێت ئەگەر خۆراکی پێشووی کەسێکی ئاسایی مەسەلەن 2000 بووە ئەبێتە نیوەی ئەوە یان لە نیوە کەمتریش. بە دڵنیایەوە ئەم جۆرە لە خۆراکی کەم با بڵێین کەمی ڤیتامین و کانزاکانی دروست ئەبێ، بەڵام تۆ کە لە ژێر چاودێری پزیشکا ئەبێت تۆ با بڵێین لە ئەو ڤیتامین و کانزایانەی بۆ ئەنووسیت و شێوازی خواردنەکەی فێر ئەکەی، بڕی پرۆتینی باشی بۆ دابین ئەکەی لەو خواردنە کەمەی کە هەیەتی، فێری جوینی خۆراکی بە باشی ئەکەیت، چونکە زۆربەی ئەوانەی کە گرفتی زیادەی کێشیان هەیە و گەدەیان ئەبڕن حەزێکی زۆریان بۆ شرینی هەیە، لە دوای بڕینی گەدەش گەدەیان بۆ نمونە نزیکی 150 با بڵێین مل ئەگرێت، یانی بڕێکی زۆر کەمە، هەنێ جار 100 مل ئەکرێت بۆ نمونە ئەو ئەو بڕە کەمەی گەدەی بە شیرینی پڕەکاتەوە. ئەبێ حەب و ئەوانە بخوا وانیە؟ ڤیتامینەکان و ڤیتامین و کانزا و جێگرەوەکان هەیە بەڵێ ئەبێ بەکاری بێنێت هەنێکی هەیە هەنێ شێوازی مەسەلەن گۆڕەوی ڕێڕەو ئەوانە هەیە هەتا کۆتایی تەمەنی ئەبێ هەنێ ڤیتامین و کانزا هەیە بەکاری بێنێت. دەستەکانت خۆش بێت دکتۆر محمد احمد جاف پزیشکی پسپۆڕی خۆراکی و کلینیکی قەڵەوی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ زانیارەکان. ماندوو نەبی.